كتابي بيروريكاني موسى عنتر. سالی 1943 لشقامی گنت ترک لناوتی لالالی لا استانبول بش ناوخوی قطابیانم هبو. لوه شوینی 150 خوند کرمن بفراحی هبو. بقره پستانش دمانتوانی 200 قطابی ورگرین. پیشتر لسالی 1941 لناوتی وزنجیلر لا استانبول بشناوخوی قطابیانی دیزلمان کرد بوا او سر بارک خراوی دیزلبو بلام دو سال دواتر دوای اوی توانیم لروی دارایی و بشناوخوییک بطنیا درست بکم ناویم کرده بشناوخویی قطابیانی فرات لیکت هم خاونی همیش بریوبری اوی بوم. لیرا ناموی باسی او دو بشا ناوخویی بکم. چونکه هم لبشکانی پیشو باسم کردون همیش لهندگ بشی دا هاتو هنده چی دیکا باسی دا کموا. ولی مبستی سرچیم لیرا باس کردنی ایوب اغلوه. سالی 1944 بو بشناو خویی کمان دست من با ورگرتنی قطابیان کرد بو. روژک بابو کرک لا تراب زونوا حتنا لامان. باوککا دیویست کرکی لای ایما ناوی تومار بکره. باوکو کرا بسرو سیماو حلسو کوتیانوا دیار بو کسانی تیگیشتو روشن بیرن. منیش رزه کی زورم لینانو بریار منده کرکی لای خومن ورگرین. لبر اوی شوین من نده او کسانی عقل من نیان بریبا. بو اوش بحان من به شوینی بو. دستم با نوسینی زنیاریکانی کرکا کردو لیم پرسی. ناود چیه؟ کرکا ولامی داموا. صلاح الدین. من ای ناز ناود چیه؟ کرکا اغلو. منیش سریکم حل بریو پیم گود. ماشالله ناوی چی خوشت هیا. خریکا دبیتا صلاح الدینی ایوبی. کرکا با شرموا پیکنی. اینجا باوکی هاتا نیوان منو دستی با قصه کردو او گفتو گویه من لنیوان درست بو. باوککا ای چون بریزم ایما لنوی صلاح الدینی ایوبینا. من سرم سرماو پیم گوت آخر صلاح الدینی ایوبی کرده. باوککش گوتی ایمش کردین. منیش برسفم داوا ای ایوه اگر کرد بن چی دکن لترابزون لسر دریای رش؟ باوککا بو ولامی ام پرسا گوتی یاوو سلطان سلیم کاتی کردستانی خست جر کیفی خوی ایما لناوچی حسن کیف دولتی کی آزادو سربخوی کردی من هبو. بلام کاتیگ عثمانی کن هاتن هموشتیگ سرو بن بو. بفرمانی سلطان ایمو هزار خیزانی دیکیان با سرخاکو گندو مالا چول کراوکانی روم لترابزون راگوست. کجویم لم قسانه بو گتم. گروابید دبه کرد زور به لطرابزون. بشیوه یک دبه او هزار خیزانه استا زور زیادر بوبن. بلام پرسیاره که اویا. آیا او خیزانه نه کردی دزاننو دزانن که کردن؟ باوکی لاوکا گوتی. بله زور بیان دزانن.
بەشێکیشیان بەهۆی ژن و ژنخوازیەوە لەگەڵ نەتەوەی لاز بنەچەی خۆیان بیرچۆتەوە و بوونەتە لاس وەلێ سەرەڕای هەموو ئەوانەش لە ڕووی جەستەیی و دابوونەریتی خواردن و ماڵداریەوە کەلتوریان لەگەڵ لاز لە یەک جیاوازە ئێمە وەکو ماڵباتی ئەیوب ئۆغڵو یەکێکین لە کۆنترین ماڵباتەکانی ترابزۆن وەلێ سەیرکە هیچ شتێکمان بە لاز دەچێ کەچی هەموو کەس وا دەزانێ ئێمە لازین دوای ئەو قسانە ئیدی بەدەست خۆم نەبوو کە هەڵسووکەوتێکی جیاوازم لەگەڵیان کرد و زۆر زیاتر بە دەمیانەوە چوم کاتێک ئەوانیش زانیان من خەڵکی مێردینم ئیدی چاوەڕەی هەندێک کار ئاسانیان لێ کردم ئەو هاوشاری و هاونەتەوەیی بوونە لە ساڵانی دواتر تا ئاستی خزمایەتی نزیک بووە سەلاحەددین ئەیوب ئۆغڵو دکتۆر جەمیل جەمیل ئۆغڵووی زۆر خۆشدەویست کاک عومەر دیاربەکری کوڕی جەمیل پاشا کاتی خۆی بۆ تراکیا ڕاگوێزرا بوو ئەوسا ئەو لەگەڵ ئەوەی کوڕەکانی تەمەنیان گەورە ببوو بەڵام دەرفەتی ئەوەی نەبووە سنەتیان بکە بۆیە ساڵی 1944 لە بەشە ناوخۆییەکەی من جەمیل و دکتۆر فاروق جەمیل ئۆغڵووی برا گەورەی سنەت کران ئەوسا من بوومە کریوی کاک جەمیل بۆیە جەمیل بەردەوام لە حاڵ و ئەحواڵی من دەپرسێ و ڕێز و خۆشەویستی هەبووە بۆ من دکتۆر دواتر لە نەخۆشخانەی زەینەب کامیل وەکو پسپۆڕی ئافرەتان و لەدایک بوون دامەزرا بەڵام فەلەک زوو ئێمەی لێ کرد بەوەش منی زۆر بەخۆیەوە پەرێشان کرد چونکە دکتۆر جەمیل چووە پاریس و لە ڕێگای چوون پێی گوتم لە گەڕانەوە چیت بۆ بێنم برای کریڤیم منیش وەک ئەوەی بزانم چی بەسەر دێت تەنیا گوتم تۆ بە سەلامەتی وەرەوە ئەوەندە بەسە بۆ من وەلێ نەهاتەوە چونکە لە پاریس لە ڕووداوێکی هاتوو چۆدا گیانی لەدەستدا و لە جێی دیاری تابوتەکەیم بۆ هاتەوە لە کاتی بەڕێکردنی تەرمەکەی من و سەباحەددین ئەیوب ئۆغڵو خانمە بەڕێزەکەی تا هێزمان تێدا بوو بۆ ئەو کارەساتە دڵ تەزێنە گریاین ئاخ و هەزار داخ جەمیل بەخوا لەبیر ناکرێ برا جان